هاوڕێیانی تەکنۆژین سلاوتان لێبێ، بەخێر بێن بۆ وانەیەکی تر لە خولی فێرکاری پایتۆنی سەرەتایی لە کاناڵی تەکنۆژین. وانەی ئەمڕۆمان سەبارەت بە لیستە، ئەوەی کە لیست چییە و بۆچی باشە و تایبەتمەندییەکانی چییە. ئەگەر لە بیرتان بێ لە وانەکانی پێشوودا، لە ڤیدیۆکانی پێشوودا سەبارەت بە جۆرەکانی داتا یان data types هەندێک شتمان خوێند. بۆ نموونە ئێمە سەبارەت بە integer خوێندمان کە بریتی بوو لە هەندێک ژمارە وەکو 0، 1، 5، چوزانم 50، 100 و هەر ئاوا هەیە ڕۆیشت. یان ئەوەی کە ئێمە float مان خوێند، ئەو ژمارانەی کە ئاواهی بوون 1 و 25، چوزانم 5 و 75، -3.45 و ئیتری دیکە. لە ڤیدیۆی پێشوودا سەبارەت بە string یش ئێمە بە چڕوپڕی قسەمان کرد، مێتۆدەکانیمان خوێند، کردە هێماکانی یان operations ەکانیمان خوێند. بۆ نمونە ئێستێ من لێرەیا دوو دانە quotation ئەکەمەوە، ئەنووسم کوردستان لە نێوانیاندا. و هەروەها سەبارەت بە ماڵپەڕی W3 School کە پێم نیشاندان و پێم وتن کە خۆشتان بچن زیاتر لەسەری بخوێنەوە، من هەوڵێم کە لە ئەم خولی فێرکاریەدا ئەوەی کە پێویستە و نە تەنیا پێویست بەڵکو شتێک زیاتر لەوەتان فێر بکەم. بەڵام بە دڵنیاییەوە نەک هەر ئەم خولە و هیچ خولێکی تر هیچ کامیان ناتوانن کە 100% بابەتەکانتان پێ بڵێن، چون بێحەد زۆرە و هەر ڕۆژیش پێی زیاتر دەبێ. بۆیە پێویستە کە خۆتان زوو زوو خێرا خێرا خۆتان بەڕۆژ بکەنەوە، document ی زیاتر بخوێن و زیاتر ڕاهێنان ئەنجام بدەن. ئێستا وانەی ئەمڕۆمان هەرو جۆرێک کە وتم سەبارەت بە لیستە. لیستیش وەکو یەکێک لە جۆرەکانی داتاکانە کە هەندێک تایبەتمەندی خۆی هەیە. ڕەنگەکەم بگۆڕم. لیست بە bracket پێناسە دەکرێت، هەرو جۆرەی کە string بە ئەم quotation انە ئێمە ئەمان ناسی، لیستیش ئابەم bracket انە ئەیناسی. ئێستا بۆ نمونە وا بزانن ئەمە console ی پایتۆنە، گۆڕاوێک دانم بە ناوی animals، واتە ئاژەڵەکان. کەوانەکە یان bracket ەکە ئەکەمەوە، ناوی چەندانە ئاژەڵە نووسم، ئەنووسم بۆ نمونە dog بە واتای سەگ، tiger بە واتای بەبر و lion بە واتای شێر و bracket ەکەم دائەخەمەوە. ئەمە ئێستێ ئەگەر لێمان بپرسن بڵێن ئەمە تایپەکەی چییە، ئەڵێن ئەمە لیستە. لە ناو لیستا هەر کامیەک ئالەم شتانەی کە ئالێرە ئەیان بینین، واتە هەر کامیەک لەو شتانەی کە لە نێوان ئەم دوودانە bracket ەیە پێی ئەوترێ item یان element. و هەر کامیەک لەم item انەی ئێرە جێگەی خۆیانیان هەیە و هەمیشە جێگاکان لە سفرەوە دەست پێ ئەکات. ئەم جێگایانە پێی ئەوترێ position یان index. بۆ نمونە گەر لێتان پرسن بڵێن کە index ی tiger چییە، ئەڵێن کە یەکە. بۆچی ناڵێن دووە؟ چونکە هەمیشە لە لیستە و لە data type ەکانی تریشە بە دڵنیاییەوە لە سفرەوە دەست پێکات. و لەگەڵ ئەمەش هاتوانین بە پێچەوانەکەشی ئێمە کاری indexing ئەنجام بین، واتە با ڕەنگەکەی بگۆڕم، -1، -2، -3. ئەگەر لەم لاوە بین بۆی، واتە لە ئاخرەوە بین بۆ ئەوەڵ، ئێمە ئاواهی شوێنەکانیان بۆ دیاری ئەەکەین. کەواتە ئێمە شتێکمان هەیە بە ناوی لیست کە بە bracket پێناساکرێ، هەندێک item ی تیای لێرەیە کە لە سفرە و شوێنەکانی دەست پێ ئەکات و بە پێچەوانەکەشی ئەگەر بین ئاواهی لە منفیەکەوە دەست پێ ئەکات. ئەمە لەم بەرەوە، ئەمەیش لەم بەرەوە. بابەتێکی تر کە پێویستە ئاماژەی پێ بکەم ئەوەیە کە لە ناو لیستدا ئێمە هەر جۆرە item ێک ئەتوانین بێنین. چاو ئەلەم نمونەیە بکەن. گۆڕاوێک دانم بە ناوی لیستی یەک، bracket ەکە ئەکەمەوە. String ێک دانێم ناوی ئەنێم نارین کە ناوی خۆمە. Float ێک دائەنێم، integer دائەنێم و هەروەها لیستێکی تر 110 بۆ نمونە لەگەڵ شاری هەولێر و bracket ەکان دائەخەمەوە. ئەم حاڵەتەی کە لیستێک لە ناو لیستێکی گەورەتردایە پێی ئەڵێن nested list. لە ناو nested list ا ئێمە هەر چەندە لیستێکە پێمان خۆش بێ ئەتوانین لە ناو لیستێکی تردا دایبنن و بۆ ئەوە هیچ بەرگریەکمان نییە، هەر چەندێکمان پێ خۆش بێ ئەتوانین لیستەکە قوڵ بکەینەوە بۆ ناوە. بە گشتی لیست چەندانە تایبەتمەندی گرنگی هەیە. یەک ئەوەیە کە لیست changeable ە، واتە ئێمە توانین هەر کامێک لەو item انەی کە لە ناو لیستایە بیگۆڕین، چوزانم جێبەجێ بکەین، واتە شتێکە لە index ی سفرای بخینە index ێکی ترەوە، item ی نوێی پێ زیادکەین، item ی لێ بسڕینەوە، چوزانم هەر جۆرە گۆڕانکاریەکە بمان هەوێت ئەتوانین لەسەر لیستا جێبەجێ بکەین. Item ەکەی تر ئەوەیە کە لیست ڕێگەمان پێدا کە ئێمە item ەکانمان دووپات کەینەوە، واتە ئەگەر چوزانم بۆ نمونە یەکمان جارێک هێنا، هەر چەند جارێکی تر کە پێمان خۆش بێ ئەتوانین یەک لەناو ئەو لیستا بێنین و هیچ بەرگریەکیشمان نییە. بۆیە ئێمە ئەڵین لیستەکان ڕێگەمان پێ ئەیەن کە item ەکان دووپاتکەینەوە، allow duplicates. تایبەتمەندیەکی تر کە هەمانە ئەوەیە کە تەرتیب و ئەوەی کە کام item ە لە دوا کام item ە هاتووە و کام item ە لە ناو کام index ایە بۆ ئێمە گرینگە. بۆیە ئەڵێن کە لیست ordered ە، واتە تەرتیبی هەیە. چوزانم بۆ نمونە ئێستا لێرەیە نارین کە لە index ی سفرا هاتووە، گرینگە کە نارین لەو index ە هاتووە و دوا ئەو چی هاتووە و دوا ئەو چیتر هاتووە. و دواییشە کە ئێمە لیستەکەمان بانگ ئەکەین و پایتۆن ئەو لیستی کە نووسیمانە ڕادەستمان ئەکات و پێمان نیشانەیات، هەر ڕێک بەو تەرتیبەی کە لەوە پێشتر لیستەکەمان نووسیوە پێمان نیشان ئەیات و نایگۆڕێت. و ئەوەی کە دووپاتیەکەمەوە، هەر کامێک لەو لیستانە، هەر کامێک لەو item انە لە چ شوێنێکە هاتبێتن و index ەکەیان چی بێت بۆ ئێمە گرینگە. بۆیە ئەم تایبەتمەندیانە ئەڵێم، چونکە ئێمە data type ی تریشمان هەیە کە ئەم سێدانە شتێک کە لێرە هێناومە بە جۆرەیەکی ترە. زۆر باشە، پێم وابێ کە تەواوی ئەو بابەتانەی کە پێویست بوو لە تێئۆری لیستا بیڵێم ئاماژەم پێکردووە و ئەگەر دیم کە شتێکم لەبیر چووە کە لێرەدا بیڵێم، بە دڵنیاییەوە کاتێک کاڕۆینە سەر کۆد لێدان قسەیان لەسەرەکەم و بە باشی ڕاهێنان ئەنجام بدەین تاکو دەستمان ڕابێت. زۆر باشە، زۆر سپاس کە تارە لەگەڵم بوون، کاتێکی خۆش.